باسێکی گرنگم لایە بەڕاستی ناوێرم بیڵێم. بیڵێ. مەوزوعەکەی زۆر حەساسە ئەترسم یەکسەر بگیرێ. دەنا ئەم وت لیوا ڕوکنێ هەر بە ئارەزووی دڵی خۆی چۆن لە جێگە دانان ئەکا بۆ هەر خزمێک کە بلوێ بۆی. یان پێم ئەوتی کە شەوان چی ئەبینم لەو سەر جادە لەبەر قولڕووتی بێگانە پیاو ناوێرێ تۆزێ لادا. بەس قەیناکە باسی ناکەم. با نەڵێن دەمی ناوەسێ ئەگینا هی دیکەش ئەڵێم مەجالی کەس نایەم بستێ چۆن بوو؟ بە قوت و ئێ باشە حەکیم ئەو تەعینات نییە یعنی لە جێگەدانانیش ماوە ئێستا بەڵێ قوربان پشت هەبێ بە چەشنی هەنگوین شیرینی گەر خوێندەواریشی نەبێ بە شەو ڕۆژێ تەعینی ئەمما ئەگەر کەسێ نەناسی سەیری ناکەن وەک هاوڵاتی ماستەر و دکتۆراشی هەبێ بەخوای گەورە هێشتا لاتی. چۆن بوو بەواستەوە؟ وەڵا جوان بوو.